بله ایرو 119 سالوگرا مدیا کردیه. مدیا کردی کو به سالان لولاتین کج آلین یعنی لکردستان کج آلین دجمن و هاتوتا داگیر کرن لوان ولاتان دا خبوتینه دوزا حرکتا کردی دانه ناساندن بکار راگهاندنی دنگ کردان لدری و لحمو جین دنی بلاف کرنه بگمان مالبتا بدرخانان که رولک وان یک جار گرینگ هبویه لراگهاندن لکارن کلتور و چاند و اکادمیا کردی دا بدرخانان تیپن امبیجن الفابیا کردی تیپن لاتینی جبو فربونا زاروکن کردان و همو کردن دنین پرچین دندا خباتا کوان برچاو هبویا برهمه وان خباتا وان چالاکی وان و هر وسا کار وان یه سیاسی دو دیروکا کردان دا همو جار تیتا ببیر آنین و نایتا بیر کرن دیسا 119 سالوگرا روزنامه‌گریا کردی لو حمیان پیروز به ام لفستیوالا بدرخان 13 فستیوالا که جبو جارا دودیال پاریس تیتا برک خستن جالی حکومت باشو یا حکومت حریما کردستان و که گلک دزگاهن مدیایی کسایتین سیاسی پارتین سیاسی تدا باشدار دبن اما به هفرا هر واکم اشاره پیکر او پرتوکن لیره برهمین و خباتون که آلیه نویسکارن کرد و هاتنه اما ببینن تابلو و دیمنن و هر وسا کمکجیا حلب چه ببیرهانینا دایکا کردان که دانیل میتران و خانمایان خاتونا دانیل میتران که کرد بناو دایکا کردان نازدکن لسرویجی بیرهانینه که یه بیتا لسر شاشن اکرانان امی به هفرا ببینن و لوی کنفرانسی دا دیسا گلک کسایتی و هروساک مگوت حمید بدرخان بناو اکادمیا بدرخان که علی دوله میری آلیه نونرات یا حکومت حریما کردستانی گلک کسایتی دن شانواکی تئاتر به موزیک او لداویه داجی یه به خلاط و اکادمیا بدرخان بشتاران را بین پیشکش کرن حتی نکاته که دو دمک خوش ببینن خاشیده Mesdames et messieurs, excusez-moi, hein, il y a des expressions que je n'ai pas. Donc, nous sommes au 13e édition du Festival de Bedrkhan à Paris. Bienvenue. Au nom de Bedrkhan pour recherche journalistique et culture, nous vous disons bienvenue. L'Académie Bedrkhan, chaque année, fait son festival dans un pays différent. Donc cette année, le festival, comme vous voyez, se fait à Paris. Nous sommes heureux de votre présence. Nous espérons que les sujets du festival vous plaisent. Et maintenant, c'est le directeur du festival de Bedrkhan qui va vous présenter son discours. Bon, bonjour, bienvenue. امروز 119 سال لسدرتونی روزنامه کردستان لپایده لسدستی دوتبران بدر بدرخان و عبدالرحمن هات چاپ کرد. Aujourd'hui, c'est 119e année du premier journal qui a été édité à Caire, en Égypte.
par Mehrdad Badr Khan et Mehrdad Badr Khan ou مقداد وعبد الرحمن إبراهيم. Mehrdad et Abdurrahman Ibrahim Badr Khan. لە 22 1998 لە دارالهیلال لە قاهرە باوکاری جۆرجی زێدان کە خاوەنی چاپخانی دارالهیلال بوو توانیان ڕۆژنامەی نۆ بە لەبەلای کوردستان چاپ. Le 22 de l'année 1889, 1898, c'était le premier journal kurde voyait le jour à Caire. بەدرخانەکان هەرزوو درکیانەوە کردووە کە نەوەیەک پەروەردە بکەنەوە بە ئاگابن و شاربن لە بەرامبەرەوەی وەکو هەموو نەتەوەکانی دیکە خاوەنی ڕۆژنامە و گۆڤاری خۆیان. Les Badr Khan, ils ont très vite compris qu'ils devaient éduquer une génération qui doit être au courant de son histoire et l'histoire de son pays et l'histoire de sa culture. ڕۆژنامەی کوردستان بە چەند قۆناغی تێپەڕیوە لە قاهرە چابووە، چۆتە فۆڵکستۆن، چۆتە ئەمریکا، چۆتە سویسرا، چۆتە بەریتانیا و تێکڕای ژمارەکان سیوێک ژمارە دەرچووە. Donc le journal des Badr Khan a été publié dans des pays différents, en Égypte, en Suisse, aux États-Unis, en Grande-Bretagne. بۆیە ئێمە حرمەتەن بۆ بەدرخان و بەدرخانەکان ناوی ئەکادمیای خۆمان نا بەدرخان. Donc pour le respect de la famille Badr Khan, nous avons appelé notre académie Académie Badr Khan. 13 ساڵە لەسەر یەک ئێمە فیستیڤاڵی کەلتوری لەو وڵات بۆ وڵات ساز دەکەین. Ça fait 13 ans que nous organisons un festival culturel dans des différents pays. دیارە مەبەستمان بوو ئەگەر کەلتور هیوای گەلان بێ. Si, comme on dit, la culture est l'espoir des peuples, ئەگەر کەلتور شوناسی گەلان بێ، si la culture est l'identité des peuples, ئەگەر کەلتور داهاتوی گەلان بێ، si la culture est l'avenir des peuples, بەتەکید بۆ ژیان دۆستی بۆ ژیان خۆشی لە هەوڵی ئەوەداین پەیامان بگا ئەویش کەلتور ببێتە پردێکی ڕووناکبیری لە نێوان گەلی کورد و گەلانی دیکە. Donc bien sûr, pour ce fait, pour le vivre ensemble, pour une vie meilleure, nous voulons construire un pont entre les peuples et par la culture. شانازی بۆ دەکەین ئێمە 4 ژماری ڕۆژنامەی کوردستانی دایک نۆبەرە ژمارە 12 12 17 بدۆزینەوە. Donc nous sommes fiers de retrouver les 4 premières sorties du journal, enfin les premiers numéros du journal Daik. ڕۆژنامەی کوردستان. Le journal du Kurdistan, c'est le premier journal. Donc nous sommes heureux de retrouver ces 4 premiers numéros de ce journal. داوا لە ڕووناکبیر و ڕۆژنامە نووسانی ئەم پۆڵەکە لە فەڕەنسا دەژین لەگەڵ ئێمە بە هیوای ئەوە بین کە ژمارە 19 لە قوستانە بیدۆزینەوە. Donc on a le 19e numéro du journal qu'on n'a pas pu l'avoir, si vous pouvez nous aider à le trouver, le 19e. دیارە ئەم ساڵیش وەکو ساڵانی دیکە بە دروشمی کەلتور هیوای گەلانە دەخوازین لەو بەرنامەی هەمانە بە شێوەیەشی دیکەی لە ساڵان بەرنامەکە پێشکەشێنین. Cette année, nous espérons de vous présenter notre programme d'une manière différente, sous le slogan La culture est l'espoir des peuples. سپاسی نوێنەرایەتی حکوومەتی کوردستان دەکەین لە فەڕەنسا بەتایبەتی دکتۆر علی دۆڵەمەڕی کە زۆر هاوکاری کردی بۆ ئەوەی میوانەکانمان بە سەلامەتی بە ئەمانەت بگاتە فەڕەنسا. Nous remercions le représentant du gouvernement régional du Kurdistan, M. Ali Dolamari, qui nous a aidés pour que nos hôtes arrivent ici tranquillement. سپاسی شێوەکارانی کورد مامۆستا نامی علی قادر و کاک محەممەد فەتا دەکەم کە توانیان بەرەمەکانیان بێنن لەسەر ئەرکی خۆیان و بەپارەی خۆیان کامە بەستیان بۆ زیاتر خدمەت بە کەلتوری کوردی. Nous remercions les peintres connus kurdes, Dr. Namer,
Monsieur Mohamed Fatah, qui ont amené leurs travaux ici pour qu'ils soient vus par le public. هلوا دكتور ابتسام اسماعيل ماما ساعتها كريم همو اواني دي Docteur Eptessam et Monsieur Atakeli, nous les remercions. سباسي بلمينا لي فيلميول ماما سا يجي كان قال سويسرا وتشريكنا وإلى Merci pour le producteur du film de Yilmaz Güney Yol qui est présent avec nous. سپاسی هەموو تێکرانیوانەکانی دەکەم کە لەسەر ئەرچی خۆیان توانیان بێت ئەم فیستیڤاڵ بکەن. Donc merci pour tous ceux qui ont répondu à notre appel et qui sont présents pour embellir le festival. بەخێر. Merci et bienvenue. Et maintenant, nous appelons M. Ali Dolamari pour présenter le discours du gouvernement du Kurdistan. Bonjour à toutes et à tous. Tout d'abord, je voudrais avant tout rendre hommage à Kak Hamid Badr Khan parce que puisque aujourd'hui il a perdu son grand frère. روش باش بخير بين سرتا امري سرخوشي لقاك حميد بدر خان كم شكا برايشي لدزنا وامرو هوالكي بيجيشتو. Et puis je voulais vous remercier aussi d'être présente pour ce festival, le 13e festival de l'Académie de Badr Khan qui se tiendra à Paris. Bon, le festival Badr Khan permet à la culture kurde de se perpétuer, de s'affirmer et de bénéficier d'une portée internationale. Festival Badr Khan ڕێخۆشەکە بۆی کە کولتوری کوردی بەردەوام بێ درێژەی پێ بدرێ و خۆی ینی ڕێژی خۆی داکوتێ و بە شێوەیەشی نێونەتەوەی بڵاو بێتەوە بەناو گەلانە. La maison Badr Khan sert cette cause depuis des générations. Rappelons que s'il y a une chère kurde à la prestigieuse INALCO depuis plus de 50 ans, c'est là encore grâce aux efforts de M. Badr Khan. ماڵی بەدرخان بڵێن ماڵی بەدرخان کە توانیوێتی بەردەوام بێ لەوەی کە بناسرێت و خەڵک بیناسێت لە سایی بەدرخانەکانەوە بووە کە ئەم فستیڤاڵە لە ڕێ ئەم فستیڤاڵەوە یەکێکە لەو هۆکارانەی کە وە ئەکا ئەو خانەوادەیە هەر بناسرن ئیشەکانیان. La culture est sans doute l'un des aspects les plus importants de cohésion d'une société humaine. Culture یەکێکە لەو هۆکارە گرنگانەی کە وابەستەی دروستەکە لە نێو میلەتان. Elle cimente, il donne un cap et avec l'éducation, elle facilite l'émergence de la classe éclairée. وەکو چیمەنتۆیەک وایە کە هەموو بەشەکانی کۆمەلگا بەسێتەوە بەیەکەوە و نەوەیەکی ڕۆشنبیر پێکەوێت. Le peuple kurde qui ne s'est jamais résigné, qui a perpétué encore sa culture, même quand les forces contraires sont puissantes, est fier de porter haut un festival comme celui-ci. ملەتی کورد کە هەمیشە لەژێر فشارە بووە بەڵام هیچ کات دەستبەرداری کولتوری خۆی نەبووە و هیچ کات کۆڵی نەیەوە و بەردەوام بووە و ئەم فستیڤاڵە شێچێکە لەو نمونانە. Nous voyons avec la programmation de cette journée que la culture se décline sous différentes formes. لە ڕێ ئەم پرۆگرامانە و لە ڕێ بەرنامەکانی ئەم فستیڤاڵەوە بینین کە
کولتور بە شێوازی جیاواز خۆیان نوێنێت. Elle est le trait d'union entre différents corps de métiers allant des arts au journalisme en passant par la science de l'éducation. کە کولتور وەکو هێڵێکی پەیوەندی وایە لە نێوان کۆمەڵی بواری جیاوازە ڕۆژنامەوانی ئەدەب هونەر شان. Ouvrons-nous au monde et le monde nous connaîtra. Telle pourrait être la devise de cette 13e édition du Festival de Badr Khan à Paris. ئەگەر خۆمان بکەینەوە بۆ جیهان ئەمان ناسێت ئەکرێ ئەمە بێتە دروشمێک بۆ ئەم فستیڤاڵەی ئەم ساڵ کە لێرە. Nous remercions encore chaleureusement les acteurs de ce projet, Kurdes de naissance, de cœur, d'adaptation ou tout simplement nos Kurdes. زۆر سپاسی ئەوانەی کە کاریان کردووە بۆ ئەم پرۆژەیە، ئەوانەی کە ینی دەستیان هەیە لەم پرۆژەیە چ لە ڕێی ئامادەکردنی کارەکانەوە بێ و کارە هونەریەکان یا بەڕێوەبردن بەگشتی. Puisse cette rencontre être une invitation à la paix et au partage. هیوادارم ئەم یەکتربینینە بێتە مایەی ئاشتی و بەشکردن ینی شتێکە بەشەکەین لە ناوی خۆمانە. Saisissons l'expérience des anciens pour donner envie aux nouvelles générations de s'entreprendre, de briller et de s'accomplir. ینی سەلیقەی کۆنەکان وەک بڵێ وەرگرینەوە بۆ ئەوەی بیدەینە نەوەی نوێ کە لە ڕێی ئەوە بتوانن خۆیان بناسن. Autant que la représentation du gouvernement régional du Kurdistan en France, nous nous tiendrons à vos côtés, nous accompagnons vos projets de plus modestes au plus ambitieux. وەکو نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان لە فەڕەنسا ئێمە لەگەڵ پرۆژەکانتان نابین پشتانەگرین و بەردەوامە بین لەوەی کە پشتگیریتان بکەین لە کارەکان. Et puis notre porte est toujours ouverte pour tout le monde, pour les Kurdes, pour les Français, pour les étrangers. دەرگاشمان هەمیشە کراوەیە بۆ کوردەکان بۆ فەڕەنسیەکان بۆ بێگانەکانیش. Pour tous les projets, pour toutes les initiatives qui permettent vraiment surtout la paix entre les peuples. بۆ هەموو پرۆژەیەک بۆ هەموو کارێک وا ئەکا ئاشتی لە نێوان ئاشتی و ئاشتەوایی و پێکەوە ژیان لە نێوان میلەتانە بەرپا بکات. Je voulais vous dire un message de la part de Frédéric Tissot. Malheureusement, il ne pourra pas venir aujourd'hui puisqu'il est malade. پەیامێکی فێدریک تیسۆ کە نەخۆشە ئەمڕۆ نەیتوانێ بێت پەیامێکی ئەو ئەگەیەنم پێتان. Je vous souhaite encore une fois un bon festival et puis j'espère qu'on pourra se voir dans d'autres événements ici à Paris. Et merci encore et puis merci surtout à Monsieur Hamid qui encore une fois qu'il a perdu son frère, mais malgré tout ça, il est là parmi nous. هیوادارم فستیڤاڵێکی خۆش بەسەر بەرین پێکەوە و دکتۆر حەمید بەڕاستی کە براکەی ئەمڕۆ هەواڵی کۆچی دوایی براکەی پێگەیشتووە زۆر ئازایانە ئامادەبوانی بەڕێز لە فستیڤاڵی سێزدەمینی ئەکادیمیای بەدرخان بە بۆنەی 19 ساڵەی ڕۆژنامەگەری کوردی. Mesdames et messieurs, les présents, à l'occasion de 119e édition de journalisme qui a été lancé par la famille Badr Khan. دوو هونەرمەندی شێوەکاری ناوداری گەلەکەمان لانەک عەلی قادر و کاک محەممەد فەتاح شانگا بەشداریان کردووە. لە دقەی ئایندەدا داواکارین سەیری پیشانگاکە بکەن و هەرێکەشان ئەگە پرسیارێکتان هەیە ماوەی 10 دقە بدەنرا بۆ پیشانگا. Donc nous avons des œuvres présentées ici
une exposition par les deux artistes kurdes, Namek Ali Qadir et Mohamed Fatah. Vous pouvez admirer les œuvres, regarder les œuvres et on se retrouve pour les autres activités. Vous pouvez regarder les œuvres et بینرین کانال روژی کرد آنا ام لگل نونری حکومت هریما کردستان کل 13مین فستیوالا فرهنگی یا چاند و کلتورا بدرخان دا با آلیکاریا حکومت هریما کردستان هاتیت پیشگیری کرن ام دخوازن بزار نونری حکومت هریما کردستان و او چانیاتیا و فستیوالی هنکی بو بینری ما رومبکه که علی 119 سال وگرا روزنامه‌نگاری کردی بو و بو باشور کردستان و بو سرجم کردستان پیروز مساج و دیتنا و لسر و فستیوالا 13 فستیوالا بدرخانه یا میر بدرخان که رولکه وان گرینگ لسیاستا چاند و فرهنگ کردی ده هبویه دیتنا و لسر و یکی ایرو جارا دودیانه که آلات فرانسه لباجار پاریسی بریوده چه بو بینرین روژی کرد رون کردن و یکی به زحمت بدن کرم. بله گلک سپاس بو هوا خودزانی از کمی جار سال 19 سال وگیری روزنامه کردی پیروز کردم که 19 سال پیش کمی روزنامه کردی در کفتر قاهره پایتخت مصر که گله گرینگ اورو اکادمی بدرخان بکاری پاریس پایتخت فرانسه که شارکی کلتوریه فستیوال کلتوری و روزنامه‌وانی ساز بکرد بو رواندا کردی هر با خلق فرانسی با او بابت وکو کلتور وکو زمان وکو روزنامه وکو فرهنگ و روشنبری بیت بحث کردن هودید که چند پانل هات نکردن یک پانل وان پیوندی نیوان فرانسه هری کردستان و نو پانل دیگه سر روزنامه‌نگاری کردی بو که گلک بابت هات نورجاندن کلتور و زمان گلک گرینگه و او ام بکارین 2000 وای گلی کرد و خلق فرانسه تایبتی و خلق بیانی بیت او کردن نکش پیوندی نیوان هری کردستان و گل فرانسه بابت کلتوری زمانی که او فرانسه گرینگی که زور کلتور زمان همه دنیا داد بویم خیلی خوشحالی که فستیوال بیت انجام دان نکتن حال فرانسه دکو باجار دیگه با هم بکارین پیوندی کپیتال نیوان کلتور کردی و کلتور ولایت دیگه بیت برهمانی که علی رولا نونر حکومت هریما کردستان لسر هلبجارتن ولایت فرانسه و یک دروج دنیا دا دورا یکی دیت لعراوه نظر او بیرو باوریه او که او پیوندین حکومت هریمه هرچند که سروک حکومت هریمه باوی که رسمی لیره به سروک کردستان هاتوت زیارت فرانسه هلند کروه گلو او پیوندیای خورتر به یعنی سورپریزن نو تدا پک به الگو پانل مباسکت پیوندی نیوان هریما کردستان و فرانسه پیوندی میجینه که دست بکریه سال 60 هاتن که روش پروش کتابتر دبن
یکم جارش که سروک هریما کردستان حتی پیشوازی کردن حزب راست را بود سردم نیکولا سارکوزی بود و پاشان سردم هلند خود دو جا تعدان هریما کردستان که گفت از ملف هریما کردستان امانت دم سروک دهاتو از بجن او پیوندی که سیستماتیکی نه شبکه انستیتوشنال بین هریما کردستان و فرانسه و اما پیوندی دیگر کاندید همه کاندیدا های همه کاندیدا پیشگیری هریما کردستان که امیدواریم که هم بشین پیوندی زیاده برای پیش بین و نوک هم نزدیکیم برای سربخویی داوکارن جو سروک دهات فرانسه که پیشگیری گری کرد بکد با مافا خوب گت اش مافا سرخویی گلکی سپاس که علی دولمری نونر حکومت هریما کردستان لولات فرانسه گلکی سپاس سپاس به هوا بینرین هجا بینرین کانالا روژی کرد ام آنا لسیزدهمین فستیوالا بدرخان فستیوالا بدرخان که همو ساله لولاتین جربجر لدنه و کردستان دا تیتا پیروز کرن آنا جی ام لگل مامسته کی هجا مامسته کی که وینین به تابلو یا تابلوین ام بیجن پیکاسویا که به آوه کی دون جبو کردان هانی سر کاغذ او نشاندرین جنوسید یا امبیجن کمکوژی او روژن تالیه کردانه به هفرا بزنبن اما مستوى کنگ دال سر وان تابلوانا هلوستی وی آنا گیشتوتا کدام قراغه ما مستقله که بخیر هاتی پیشکی دخوازم کمکی خو جناب خو بدی ناسین جبو بتایبتی بو کرد روجهرات و بو هر چار پرچین کردستانی ایرو 13 همین فستیوالا بدرخان نمر مالا میره بدرخانان که بناو باو کردان آلیه سیاسی آلیه چاندی آلیه هنری و هاتیه ناس کرن ایوجی کسایتیه که کردم که به نقشه و به دیمنین به رسمین به تابلوین یا ام بیجم برا همو باشتر فهم بکن هون به سالانه لسر تعالاتیا ایش و آخا کردان رسم چه دکن نظر و دیتنا و لسر وان یکاناتیا ایرو گلو مکاری بویا ام برهمین وان تشتانا یعنوان کارین ایوا و خباتین ایوا نتیجه که پوزیتیو ورگرن اما بنزمین جارك لفرنسا ایشی خوم پشان دادم کار هنری کانم پشان دادم لسالی 89 تا استام بنزمین زاره من ایشی خوم لیره پشان دادم ام کارانی لیره دبینی امتدادی کار هنری کانی قناعکانی پیشترما اما بس شوچی گشتی پروژه فکری ایشکان ما يعني وبروژه امانه پروژه بو کار هنری کانم یعنی تسجیل کردنی فکری کارکان ما شوچی گشتی بابتکان بابتی تراژدیانی که بسر نتو کمان هاتیا اوک مسئولیت چی هنری دبی هنرمندان مثلا لو مزالا ایش بکن او کچون لمزالی سیاسی لهمو بوارکان که ایش دکرتن لبو پشاندانی همو شیوه و شوازکانی نتوی کردنیا اماش بشكل لكاره هنري كان من لو ما زال هنري ذا بله بینارین هجا ما مستنابق یک او کسانای که بکارین هنری کاری بویا ایشو آخا گلین کرد لحر چند پرچه کردستانی بدتا ناس کرن گلکی سپاس ما مستاهر بجین گلکی سپاس Donc, puisque le sujet c'est les relations entre Kurdes et la France, donc Monsieur Didier aussi peut s'asseoir. Merci.
هزي بتزي من راسك. Mesdames et messieurs, je vous souhaite les bienvenus. Il fallait certainement pour ce sujet s'y mettre à plusieurs pour pouvoir aborder un tel sujet qui est immense à mon avis. Parce que بەخێراتن گومانم بابەتە ینی کاری زۆر ئەڵەگرێ ئەکرا کۆمەڵێک کەس پێکەوە ینی تاوتوێی بکەن. Dans la relation internationale concernant la lutte du peuple kurde, la France a joué un rôle capital. لە پەیوەندی نێوان کورد و فەڕەنسایە لە خەباتی کووردا فەڕەنسا ڕۆڵێکی زۆر گرنگی بینیوە. On laisse de côté ce qui s'est passé au XXe siècle. On n'a ni le temps ni le cadre de ce sujet. ئەوەی کە لە سەدەی 20 ڕوویەوە بابی خەینە ئەولاوە چکە نە کاتمان هەیە نە ئێستا لە چوارچێوەی ئەو بابەتەیەین کە باسیکەین. On aborde surtout ce qui s'est passé dans les 40 dernières années, c'est-à-dire à partir de la révolution iranienne. هەوڵەیەین تەنیا ئەوە باسکەین کە ڕوویە لەم 40 ساڵەی دوایە ڕوویاوە بەتابەت لە شۆڕشی ئێرانیەوە. Ce que je veux parler ici, ce que je veux faire allusion, c'est surtout ces 3 points. C'est le premier, c'est ce qui a fait pour les Kurdes le média français. ئەوەی کەمەیە ئاماژەی پێبم بە تایبەت سێ خاڵە. خاڵی یەکەم ئەوەیە کە میدیای فەڕەنسی میدیا لە فەڕەنسا ینی ڕۆژنامەوانی و هەموو ئەو کەناڵە میدیایانە چی ئەکەن بۆ کورد یعنی چۆن باسی کوردن. Le deuxième point est consacré à la société civile française. خاڵی دووەم باز لە کۆمەڵگەی مەدەنی فەڕەنسی ئەەکەم. Et le troisième point, le plus important, c'est ce qui a fait les autorités, ce qui ont fait les autorités françaises. خاڵی سێم ئەوەیە کە دەسەڵاتی فەڕەنسی چی کردووە. Le média tout d'abord, dans les années 80, là, juste après la révolution iranienne, le mouvement kurde au Kurdistan iranien était parmi les plus... c'était l'une de tous les journaux du monde. ئەوەی کە پابەندە بە میدیاوە لە ساڵەکانی هەشتایە لە دوای شۆڕشی ئێرانیەوە میدیا فەڕەنسیەکان زۆرترین بابەتیان هەبووە لەسەر کوردی ڕۆژهەڵات شۆڕشی کوردی ڕۆژهەڵات. Toute la presse française, toute tendance confondue, parlait d'un bon œil, d'une bonne volonté et rapportait tous les jours ce qui s'est passé au Kurdistan d'Iran. هەموو ڕۆژنامەوانی فەڕەنسی هەموو لایەنەکان باسی شۆڕشی کورد و خەباتی کوردی ڕۆژهەڵاتیان بە شێوەیەکی باش و ئەرێنی باس کردووە. Parce que le mouvement du Kurdistan Iran était un mouvement démocratique et national. چونکە خەباتی شۆڕژێڕی کوردستانی ڕۆژهەڵات دیموکرات بووە و بەش ینی ڕەوتێکی دیموکراسیانەی هەبووە. La présence d'une personnalité importante, politique et culturelle, nommée Dr Abdulrahman Qassemlou, contribuait à cette publication, à cet accueil aux médias français. ئەوەشی کەوایە کرد میدیا فەڕەنسیەکان ئەوەنە زۆر باسی ڕۆژهەڵات کوردستانی ڕۆژهەڵات بکەن ئەوە بوو ئامادەیی کارکتەرێکی ڕۆشنبیری و سیاسی کە عەبدوڕەحمان قاسملو بوو ینی ئەو هۆکارێک بوو کە وایە کرد ئامادەبوونی لە فەڕەنسا چکە لە فەڕەنسا ژیا ئەوە وای کرد کە زۆر باس کرێت. Dr Abdulrahman Qassemlou était le secrétaire général du Parti démocratique du Kurdistan d'Iran. Dr Abdulrahman Qassemlou سکرتێری گشتی پارتی دیموکراتی کوردستانی
ئەو کاتەمان و کوردستان ئێران ساڵێن ڕۆژهەڵات. Et il était connu au milieu de la presse, de la télévision française. لێرە لە ڕۆژنەماوانی و میدیای فەڕەنسیا ناوی ینی ناسراو. Ça, c'est le rôle du média. On a toujours des publications très importantes. On peut faire référence aux articles dans le monde diplomatique, dans le journal Libération. ئەمە ئەوەی کە پەیوەستە بە میدیاوە کۆمەڵی وتاری زۆر هەبووە لەو سەردەمەیە لە لۆمۆندا لە لۆمۆند دیپلۆماتیکە لە لیبێراسیۆنە کە سێ ڕۆژنامەی گرنگی ئێران. Ce mouvement de libération du Kurdistan d'Iran a attiré l'opinion publique française et les partis politiques français. خەباتی ئازادی خوازی کوردستانی ڕۆژهەڵات ئێران سەرنجی زۆر لە میدیای فەڕەنسی ڕاکێشا بۆ کاتە. En particulier le Parti socialiste français, à l'époque, il se préparait aux élections présidentielles de 1981. بەتایبەت پارتە سیاسیەکانی زۆر گوێیان پارتە سیاسیەکانی فەڕەنسا زۆر گوێیان بە خەباتی ئازادی خوازی کوردەیە بەتایبەت پارتی سۆسیالیست کە لە ساڵی 1970 خۆی ئامادە کرد بۆ ئەوەی لە هەڵبژاردنەکانە خۆی ئامادە کرد ینی بۆی سەرۆکایەتی ببرێتەوە. Bon, j'ai pas beaucoup de temps, donc je laisse de côté tout ça. C'est pour cela que j'ai dit qu'il fallait vraiment être à plusieurs. Deuxième point, c'est les ONG et la société civile française. Les équipes médicales françaises, ils ont joué un rôle très important aussi dans la contribution aux blessés kurdes iraniens. خاڵی یەکەم واز دێهێنم لێرەیە چکە کاتم زۆر نییە ئێمە سەر خاڵی دووەم ئەوەی کۆمەڵگەی مەدەنی فەڕەنسی ئەوەی کە پەیوەندی بە تەندروستی و بواری تەندروستیەوە هەیە کاریگەریان زۆر بووە لەسەر ینی بۆ برینداری کورد ینی بۆ ئەوانەی کە لە خەباتە بوون بریندار بوون بواری تەندروستی فەڕەنسی زۆر کاریگەریان هەبوو. On peut pas ne pas parler de la personnalité de Madame Mitterrand, qui est connue comme la mère des Kurdes, donc à la fois pour la question humanitaire, les droits de l'homme. ناتوانین باسی خاتو دانیێل میتێران نەکەین کە بە دایکی کورد ناسراوە کە چ ڕۆڵێکی گەورەی هەبووە ینی بۆ کورد بۆ یارمەتیدانی کورد. Mais le plus important concerne les services qui ont rendu les autorités françaises. وەڵامەوەی گرنگترە ئەوەیە کە دەسەڵات جیاوازەکانی فەڕەنسا چەند خزمەتی کوردیان کردووە. Dans les années 80, justement, il a été question que le gouvernement français accorde une représentation aux Kurdes iraniens à Paris. لە شتەکانە دەسەڵاتی حکوومەتی فەڕەنسی نوێنەرایەتیەشی دروست کردووە بۆ کوردی ئێران لێرە لە پاریس. دەبوو با دروستی کرد بە. دەبوو قسە بوو لەسەروی کە دروستی کرد. ئەبوو دروستی کرد بەس. Après les événements qui se sont passés, les événements tragiques après l'exode de 91, la France a continué à servir la cause kurde en dénonçant déjà la répression du gouvernement irakien. لە کۆچە گەورەکەیە ساڵی 1991 ڕاومان پێڵێن ڕاوەکە حکوومەتی فەڕەنسی یارمەتی زۆر کوردیە لەو کاتەشە. Grâce à la France, une résolution a été adoptée à l'unanimité, la résolution numéro 688, qui a condamné la répression irakienne au Kurdistan. لەو ساڵانەیە فەڕەنسا
ئەو بەندەی ئەو بڕیارەی 688 یاری ڕۆڵێکی گەورەی بینی بۆ ئەوەی ئەو بڕیارە بێتە جێ بڕیاری 688 کە بۆ پاراستنی کوردەکانی عراق. Je suis obligé de préciser qu'aux travaux préparatoires de cette résolution, les Américains étaient très réticents pour nommer, pour citer le nom des Kurdes et surtout le nom du peuple kurde. ئەمریکیەکان لەو کاتەی ینی واژۆکردنەوەی ئەو بڕیارەیە ئەو بەیاننامەیە ئەمریکیەکان پێیان خۆش نەبوو تەنانەت ناوی کوردیش بەرن ینی وەکو نەتەوەی کورد. Ils se contentaient de société civile irakienne. Mais la France, le représentant français, il a insisté et il a fait approuver, il a fait préciser et indiquer dans la résolution la répression contre le peuple kurde. ئەمریکیەکان وت کۆمەڵگەی عێراقی ینی حەزیان ناکرد وشەی کورد بەکاربێنن بەس فەڕەنسیەکانی تر وەک بڵێ جەختیان لەسەرەوە کردەوە کە وشەی نەتەوەی کورد بەکاربێت لەو بڕیارە. Dans l'état actuel des choses, nous sommes en présence d'une sympathie particulière du président français, c'est François Hollande, à la cause kurde, à la question kurde. C'est le premier président qui a voyagé, j'espère qu'il ne sera pas le dernier, au Kurdistan, qui a rencontré le président kurde irakien, Massoud Barzani, et qu'il a accueilli aussi à plusieurs reprises. En plus, il a ouvert une représentation du mouvement kurde à Rojava et il a reçu les représentants politiques et militaires de Rojava à l'Élysée. لە ئێستا سەرۆکی فەڕەنسا فرانسوا هۆلاند زۆر پشتگیری کورد دەکات وەک خۆتان نەزانانی یەکەم سەرۆک بووە کە بە شێوەیەکی وەک سەرۆک ویستوێتی پێشوازی لێکرد لە کوردستانی عراق وەوەش شینێکی سمبۆلی زۆر گەورە بووە و نوێنەرانی یەپەژەشی ینی پێشوازی لە نوێنەرانی کوردانی ڕۆژاوای کرد لێرە. La dernière chose que je peux vous dire, que à mon avis c'est très important, c'est que la France il a fait le nécessaire dans les coulisses des relations internationales. C'est-à-dire il a préparé le terrain pour présenter les représentants de la lutte kurde, en particulier de la lutte du Kurdistan irakien. فەڕەنسا وڵێکی زۆریەوە لە پشت پەردەوە وڵێ لە کەوالیسەکانەوە زۆر شتەکان لە کەوالیسا ڕوێن بۆ ئەوەی کە کورد ینی وەکو نوێنەرایەتیەک لە زۆر شوێنە بوونی هەبێت بەتایبەتی کوردستانی عراق. Il a établi un lien entre les Occidentaux et les deux partis politiques du Kurdistan irakien, le PDK et l'UPK. هەوڵیاوە پەیوەندی دروست بێ لە نێوان ڕۆژاواییەکان و ئەو دوو پارتە سەرەکیەی کوردستانە کە یەکێتی و پارتی. Le seul inconvénient que j'ai vu, que je suis obligé d'en parler aussi, c'est qu'il n'a rien fait pour inclure les représentants de Rojava dans les négociations à Genève. کێشەکەوەیە لە ژنێڤ هیچی نەکرد بۆ ئەوەی کە نوێنەرانی ڕۆژاوا بەشدار بن لە کۆنگرەی ژنێڤە. Je vous remercie de m'avoir écouté. زۆر سپاس بۆ گوێگرتنتان. استاش سپاس استاش سپاس استاش سنید بابەتەکەی پێشکەش دەکات لە ماوەی 15 C'est vous. C'est lequel? Cherchez-moi. Oui, c'est المسجونات. Eddie, vous dites Eddie. البرية المسجونات.
ئێستا ژمەسوێدی بابەتەکەی خۆی پێشکەشەکە Ah oui, je dois traduire en français, oui. Non, je traduis en kurde. Comme vous voulez. Donc, مەترسیەکانی ڕۆژنامەوان نا ئەوە ئەو نییە. بیرەوەریەکانم لەگەڵ یاڵمازگۆنە. 15 minutes. Oui, merci beaucoup. J'aimerais faire le lien avec ce qui a été discuté avant. ئەمەوێ پەیوەندیەک دروست بکەم لە قسەکانمان لەگەڵەوەی کە پێشتر وترا. Parce que ma société de production à l'époque avait déjà des contacts avec Yılmaz depuis 1979. من کۆمپانیای بەرهەمێنانەکەم پەیوەندی هەبوو لەگەڵ یاڵمازگۆنایە لە ساڵی 79. Et c'était le film Suru qui a été projeté à Locarno, le festival international de la Suisse. Et là, on a vu la première fois un œuvre de Yılmaz. Et on a pu le rencontrer dans la prison et faire un contrat de distribution salle cinéma suisse. یەکەم جار لە سویسرا بوو لە فستیڤال لۆکانۆ لە سویسرا کە فلیمی le nom du film Suru Le troupeau. مێگەل فلیمی مێگەل یەکەم جار کە لەوێ پیشانی داوە ئیتر لەو کاتەوە پەیوەندیان کردووە چوون بۆ زیندان بۆ لای یاڵمازگۆنەی لەو کاتەوە پەیوەندیان دروست کردووە. Bon, pour faire bref, ce que je veux dire, ce qui a été dit tout à l'heure, après dans la collaboration, il y a le moment où d'abord on veut faire le prochain film ensemble et deuxièmement, pendant la production, il a dit à nous, je dois quitter le pays, la Turquie. ئەوەیە کە ئەمێ بە کورتی باسی کەم کاتێک کە باسمان لە یەکەم پرۆژەمان کرد بەیەکەوە یەکەم پرۆژەی بەرهەمێنان لە کاتی کارکردنەکەی پێی وتی ئەبێ ئەم وڵاتە جێبێڵ. Alors, normalement, je suis producteur de films. Là, je suis devenu quelqu'un, avec mes collègues, bien sûr, aider à quelqu'un de s'enfuir de la prison dans un pays, s'évader, merci, dans un pays où il est plus ou moins protégé. من خۆم بەرهەمهێنەری فیلمم بەڵامی تر ناچار بووم وەک بڵێ یارمەتی کەسێ بەم کە وڵاتی خۆی بەجێ بێڵێت ینی وەک بڵێ بڕاکە لە وڵاتە تر وەک بڵێ ڕۆڵی وەک چۆنەڵێ ڕۆڵی قاچاقچیە بینیت. Et lui, il avait envoyé un assistant de lui en Europe, et ce monsieur, c'est Nihat Beram, qui a regardé en France MK2 de Karnitz, Janus Film en Allemagne, et chez nous à Zurich, Cactus Film. Et à la fin, ils ont décidé de venir chez nous à Zurich, et on a ouvert une film basée dans nos bureaux. یەکێک لە یارمەتیدەرەکانی یاڵمازگۆنای هاتووە بۆ فەڕەنسا بۆ سویسراش و بۆ ئەڵمانیاش ینی هاتووە بۆ MK2 کۆمەڵێ شەریکەی بەرهەمێنان ببینێت وی بزانین لەگەڵ کامیان ئەتوان ئیشکەن لە کۆتاییە لەگەڵ شەریکەکەی ئەمانە لەگەڵ کاکتوسە ئەو گوڵە دڕکاویەکەی لەگەڵ کاکتوس پرۆدوکسیۆنی هین چی پێڵێن ماڵی بەرهەمێنانی کاکتوسە کاری کردو. Alors il a eu des préparations de sa fuite de la prison et tous les pays voisins étaient en discussion. Irak, Iran, la Grèce. ئیتر لە کاتی ئامادەکردنا بووین دەستماکە بە ئامادەکردن چۆن لە زیندان دەری بێنین تر هەموو وڵاتانەی هاوسەی تورکیا عێراق یۆنان l'Irak, la Grèce et la Syrie aussi.
Non. No, Oui, si, tous les pays. هەموو ئەم touchants. وڵاتانە ینی باز لەوە ئاکرا کە بەشدار بن چۆن یەڵمازگۆنەی لە زیندان La prison où il était, c'était à Isparta, ça c'est à peu près entre Istanbul et Ankara, à peu près au milieu. زیندانەکەی لە ئیسپارتا لە نێوان ئیستانبول و ئەنقەرە. Et à cause de la Grèce, on est arrivé en France. Parce que, c'est tout simple, il y avait Mélina Mercury, l'actrice qui est mariée avec Jules Dassin. Et Jules Dassin et les deux ont eu une même expérience dans leur vie. Jules Dassin était américain. Je vais faire ça. Non, ئەوەی کە یارمەتیە ئەین زۆرتر یۆنان لە یۆنان یارمەتیان ناین میلینا مێرکوری کە ئەکتەرێکی ناوبانگی یۆنانیە کە خێزانی ژول داسان ئەوان ینی توانیان یارمەتیمان بن بۆی لە زیندان دەریکەن. Alors Jules Dassin a dû quitter les États-Unis pendant cette McCartney era. ژول داسان و کاتە ئەمریکای جێهێشت بوو کاتی مەکارتنی ژول داسان ئینە گۆرانی بێژن. Et Mélina a dû quitter la Grèce quand il y a le coup militaire et elle a vécu pendant ce temps-là en France. میلینا مێرکوریش هین بوو پەنابەر بووە یۆنانی بەجێشتۆ و کاتە دیکتاتۆر بووە یۆنانی بەجێشتۆ لە فەڕەنسا پەنابەر بووە. Alors la bonne idée était de les demander si eux, la Grèce, pourraient donner asile à Yılmaz Güney. ئیتر بەهۆی ئەو دوو کەسەوە یان بەتایبەت میلیناوە ئەو ئەکتەرەوە مێرکوری داوامان کرد وتمان بزانین ئەتوانین داوا لە یۆنان بکەین کە یارمەتیمان با کە یەڵمازگۆنایی بێنین بۆ فەڕەنسا. Et elle s'est présentée comme parlementaire et elle est devenue après, comme vous savez, ministre de la Culture. Alors pour nous, c'était la meilleure solution. ministre de la Culture en Grèce. ئەو خۆی پەرلەمانتار بووە میلینا مێرکۆری دوایی بووە بە هین بووە بە وەزیر لەوێ کە ئەوە زۆر یارمەتی شتەکەی یاوان. Mais il y avait un problème. Le problème était que les élections en Grèce étaient trop tard pour nous. On avait une date claire pour s'évader. کێشەکە ئەوەیە کە ئەو کاتە هەڵبژاردنە بووە لە یۆنان و هەڵبژاردنەکانیش کەوتوەتە ینی ئەو ڕۆژەی کە دەستنیشانیان کردووە کە یەڵمازگۆنای لە زیندان ڕابکات هەڵبژاردنەکان کەوتووەتە پێش ئەو کاتە دوای ئەو کات. Les élections devaient être après ou avant? Non, il était trop tard pour nous. On ne pouvait pas attendre qu'elle devienne... ئێمە نەمانەتوانی کە چاوەڕێ بکەین هەتا ینی هەڵبژاردنەکان بکرێ اینجا ئەو ڕاکێشین لە زیندان. Et là, Jules Dassin, il a dit, bon, on va à Paris et je vais demander au ministre de l'Intérieur si la France donne l'asile. ژول داسان دوایی وتوێتی ئاچین بۆ لای وەزیری ناوخۆی فەڕەنسا بۆی بزانین فەڕەنسا پەنابەری ئەیات بە یەڵمازگۆنەی. Alors moi j'ai attendu dans un café à la place où il y a le ministère de l'Intérieur, il était dedans et il est sorti avec une carte de visite du ministre de l'Intérieur. Il a dit voilà, ça c'est ton passeport pour la France. On ne veut pas savoir comment Yılmaz Güney arrive en France. Ne dites pas ça à nous, ça ne nous intéresse pas. Mais dès qu'il met les deux pieds sur le territoire français, il est protégé. ئیتر چوین لەگەڵ ژول داسان چوین بۆ وەزارەتی ناوخۆ من لە کەفەیەک دانیشتم لە نزیک وەزارەتەکەەوە ئەو چوە ژوورەوە هاتە دەرەوە ئیتر کارتێکی پێبوو وەزیری ناوخۆ کارتێکی بۆ کردو بۆ یەڵمازگۆنەی وتبووی من نامێ بزانم نابێت پێم بڵێن حەقم نییە بەوەی کە یەڵمازگۆنەی چۆن هێنن بۆ فەڕەنسا بەڵام هەر کە هێناتان بۆ فەڕەنسا هەر کە گەیشت بە فەڕەنسا ئیتر لێرە کێشەی نابێت بەوەی ئەو کارتەوە. Et j'aimerais souligner ce que le monsieur a dit avant, c'est vraiment la France qui a une position exceptionnelle dans toute la question des Kurdes. يعني ئەمەوێت جەخت بکەمەوە لەسەر ئەوەی کە عەزیز
وتی کە فەڕەنسا کاریگەریشی زۆر گەورە ینی وەک بڵێ پاڵپشتێکی گەورە بووە بۆ مەسلەی کورد. Nous étions suisses et on a dit on ne va pas demander le gouvernement suisse parce qu'on n'a aucune chance. لە سویسا بۆ نمونە ئەوت داوا لە سویسا ناکەین چکە هیچ ینی هیچ چاوەڕێی هیچ ئەوە ناکەین کە یارمەتیمان بات. Je veux rien dire contre la Suisse, mais vous savez, on a aussi quelques contradictions, la Suisse, dans la diplomatie. من دژی سویز نامێ قسە بکەم بەڵام هەنێک هاودژی هەیە لە دیپلۆماسیەتی سویسیا. Voilà, je voulais souligner ce que le monsieur a dit avant. Et maintenant, permettez-moi de parler 5 minutes sur le livre que je viens de terminer. Il est donc le premier... Oui. Donc, ئەوەی کە ویستم جەخت بکەمەوە لەسەر و خاڵەی کە عەزیزمان لێ باسی کرد و ئێستاش ئەمەیە باسی کتێبەکەم بکەم. La première édition est en allemand, parce que j'écris en allemand, et je parle du temps de 1980 à 84. یەکەم جار بە ئەڵمانی نووسیوێتی دوایی ساڵی 1984 1984 c'était en cours de... Non, 80 à 84. Moi, je raconte l'histoire... Oui, ok, pardon, excusez-moi. ئەم کتێبە باز لە چیرۆکی خۆیەکە لە ساڵی 80 تا 84. Et le centre du livre, je parle ce que j'ai vécu en travaillant avec lui comme cinéaste. یعنی ناوەڕۆکی کتێبەکە باز لە کارکردنمەکە لەگەڵ یەڵماز گۆنای لە کاتی لە سینەمایە. Et dans les autres chapitres, je vais un peu plus loin, je pose des questions. Est-ce que c'est possible pour un artiste de travailler dans l'exil? Est-ce qu'il a mal du pays? Est-ce qu'il prépare son retour? Etc. Et tout ça vu un peu du point de vue d'un Suisse qui a travaillé avec lui. لە بەش هەنێ بەشی ترا باز لەواکەم کە ئایا بۆ هونەرمەندێک لە ئاوارەیە توانە ئیشکات ئایا کێشەی ئەوەی هەیە کە بیری وڵاتی خۆیە کات ینی چۆن نەتوانێت بەردەوام بێ لە غەریبیە ئیش بکات ینی ئەو کۆمەڵە پرسیارانە ئەو ڕوژێنم لە هەنێ بەشی ترە. Et il faut comprendre que dans le monde du cinéma, Yılmaz Güney est un cinéaste turc. لە جیهانی سینەما یەڵماز گونەی وەک سینەماکارێکی تورک ناسراوە. Parce que tous les films, ils s'orientent à la nationalité du réalisateur. چونکە بە پێی یاسای سینەما خۆی دەرهێنەر ینی چ ناسنامەیەشی هەبوو فلیمەکەش بە پێی ناسنامەی دەرهێنەرەکەی ینی عێراقی بوویت بۆ نمونە ئەگە کوردیش بیت ئەڵێن ئەو فیلمە عێراقیە بۆ نمونە. Bon, alors, après la fuite, on a tout préparé pour se cacher en Suisse, se cacher parce qu'il y avait un arrêt d'Interpol contre lui. دوای فلیمەکە ئیتر هەموو هەوڵێکمان نابۆی لە سویسرا خۆی بشارێتەوە چکە هینێ وەک بڵێ ئەمرل قەبزی پێڵێن ینی پۆلیسی ئەنتەرپۆل پۆلیسی نێونەتەوەیی هینەشیان هەبوو کە بۆیە بیگرن. Mais on n'est pas resté longtemps en Suisse parce que c'était les journalistes qui étaient les plus malins. Ils nous ont trouvés assez rapidement. دێ زۆر نەماینەوە لە سویسرا ڕۆژنامەوانەکان زۆر هین بوون ینی زۆر فێڵزان بوون توانیان زۆر بە زووی بماندۆزنەوە. Et un soir, on a décidé rapidement qu'on va en France. Et je connaissais un endroit où j'ai tourné une fois en France et on est allé dans un petit village près de Genève. ئیتر ئێوارەیەک ڕۆشتین donc la Suisse française en fait, pas la France. Non, on est allé en France. On est allé en France, okay. Mais près de Genève. Près de Genève, ok. Non, à la France, oui. دوایی ئیتر بەیەکەوە ڕۆشتین هاتین بۆ فەڕەنسا چوینە دێکەوە کە نزیکە لە ژنێڤ. Bon, tous les détails de cette aventure, j'ai écrit et
c'était le moment de l'écrire parce que, vous savez, cette année, le Festival de Cannes fête son anniversaire, 70 ans. Moi, j'ai 70, il m'a à 80, et ils vont revoir, ils vont reprojeter les Palmes d'Or, et parmi ça, bien sûr, il y a aussi Yol. ئەم ساڵ سینەمای فستیڤاڵی سینەمای کان یادی 70 ساڵی خۆی کاتەوە، ئەمیش خۆی تەمەنی 70 ساڵە، و لەو یادەیە هەموو خەڵاتەکان ئەو فلیمانەی کە خەڵاتیان وەرگرتووە پیشانەیرێن. یۆڵیشی ئەڵمازگۆنەی کە 81 خەڵاتیەنە 82 بووە 81 یعنی فلیمەکە ئەویش پیشانەیرێن. Mais quand j'ai commencé à écrire le manuscrit, fin 2015, j'avais encore des contacts en Turquie et je suis aussi allé quelquefois. J'ai visité son fils, j'ai visité sa femme et aussi sa fille ici à Paris. Je savais qu'est-ce qui se passe en Turquie, je sentais déjà, parce que il y a 3-4 ans, on savait déjà dans quelle direction le monsieur qui vit à Ankara avec 1000 chambres, dans quelle direction il va aller. 2015 کە ئەو سیناریۆیەمە نووسی چووم کوڕەکەیم بینی، خێزانەکەیم بینی و کچەکەشی کە لێرەیە بینیم. هەرەو کاتە هەستمانە کرد ئەمانزانی کە تورکیا بارودۆخی تورکیا و بەرەوچووە ئەڕواتووەمانە. Alors pendant que j'ai écrit, je me suis dit, je m'adresse aux lecteurs, des cinéastes, des cinéphiles, mais j'aimerais aussi m'adresser aux Turcs et aux Kurdes. Et c'est pour ça que j'ai investi un peu plus pour faire une traduction kurde et turque. Alors le livre va sortir au début en 3 langues. Donc la سەرەتایە بیرم لەوە کردەوە کە وا بکەم شتەکە فراوانتر بێت، تەنیا بۆ ئەوانە نەبێت کە هەواداری سینەمان و یا سینەماکارن وەمانە، بۆ خەڵکی گشتیش بێت. لەبەرەوە ئیتر بابەتەکەم فراوان کرد، دوایی وەرم یانی وەرجێڕانم بۆ کرد، یانی یام بە خەڵک بۆم وەرجێڕن بە کوردی و بە تورکیش. لەبەرەوە ئیتر ئەم کتێبە بە 3 زبان دەرەچێت. Alors je ne peux pas vous laisser des livres ici parce que dans la première version en allemand, les machines de l'imprimerie ont fait une erreur, alors ils ne sont pas bien parce que j'ai 220 photos, une grande partie c'est mon frère qui les a fait. ناتوانم کتێبەکەتان بەجێ بێڵم چکە هەڵەیەکی تایە، هەڵەیەکی چاپخانەکە هەڵەی تیا کردووە 220 فۆتۆی تایە سا هەڵەکە هەڵێ. Et sur la première page, comme vous allez voir, j'ai mis une carte pour dire aux Européens de quoi on parle quand on parle de Kurdistan. لە لاپەڕەیەکەمەوە نەخشەی کوردستان ئەڵێ بۆ ئەوەی ئەوروپیەکان بزانن کە باسی چیەکەین کاتێ ئەڵێن کوردستان. Ça, j'ai juste imprimé de mon ordinateur. C'est pas tout à fait fini. C'est le traducteur qui vit à Hambourg, Hussein Dozen, qui fait turc et kurde. Et ça, c'est pas tout à fait terminé. Mais je l'ai fait pour montrer physiquement il existe. ئەمەیان بە کۆمپیوتەرەکەی خۆم کردومە، هێشتا تەواو نەبووە، نمونەیەکە بۆ خۆم بۆ وەرجێڕان کوردی و تورکیەکەی. Et maintenant, j'ai tout préparé avec mon éditeur pour le festival de Cannes. J'y vais là, le 17, ça commence. Et là, vous voyez, il y a tellement de journalistes de cinéma. Si je vous dis le chiffre, vous tombez dans les pommes. C'est 4500 journalistes accrédités. ئەڵێ ئێستا ئەمەم ئامادە کردو بۆ کان، ینی ئەچێ لە کانە بینرێت، لە کان 4500 ڕۆژنامەوانی ڕەسمی ینیوانی کە باجیان هەیە باج. Alors je vais avec les livres terminés allemand et kurde. Le turc j'ai repoussé un peu
et je vais avec un flyer en 3 langues, anglais, ça c'est les langues qu'on parle au festival, anglais, français et allemand. Voilà. Là j'ai amené quelques-uns. کتێبەکەم وەرجێڕانە کوردی و ئەڵمانیەکەی کتێبەکەمە بەم تورکیەکە هێشتا تەواو نەبووە و ئەو چی پێڵێن ئەو یان دەفتەرۆچکەیە ئەبەم لەگەڵ خۆما کە بە 3 زمانە بە ئەڵمانی و بە فەڕەنسی و بە ئینگلیزیە. Nous avons dépensé assez d'argent pour les 3 langues et maintenant je cherche une possibilité pour faire traduire ça en français et en anglais. پارەمان تۆزە هەیە بۆ 3 زمانەکە بۆی کتێبەکە بە 3 زمانەکە دەرچێت بەڵام هەوڵێن پارە پێیاکەین بۆ ئەوەی بە فەڕەنسی و ئینگلیزیش دەرچێت. Et j'étais à la foire de Francfort où j'ai rencontré Ahmed et là on a pris contact et moi j'ai eu déjà le plaisir de passer 10 jours au Kurdistan, Irak. لە فرانکفۆرت بووین کە حامدم ناسی و 10 ڕۆژ دوا بە دوای ئەوە 10 ڕۆژ چوون بۆ کوردستان. Et il faut aussi nous comprendre que nous avons choisi le Kurdistan avec les lettres latines parce que quand même on a pensé aux 20 millions kurdes qui vivent en Turquie. Et j'ai vu à Erbil et les autres villes où j'étais que bien sûr ils aimeraient bien avoir ça dans l'écriture arabe. ئەڵێ بە ڕێنووسی لاتینی نووساوە چونکە لە سەرەتایە بیرمانەوە کردەوە کە زۆرینەی کورد بەو ڕێنووسا نووسێ نزیکەی 20 میلیۆن بەس دوایی لە کوردستانی تر وتمانە بێ بە ڕێنووسی ئارامیش بنووسرێت. Et les 10 jours que j'ai pu passer là, ils ont organisé plein de choses. J'ai pu parler à l'université où ils ont commencé avec une classe pour apprendre le cinéma. Il y avait l'académie, il y avait... je ne peux pas vous citer tous, c'était plein le programme. Aussi la télé, il y avait une émission de 20 minutes live à Kurtzat, je crois c'était. En tout cas, tout ce matériel que j'ai, moi j'ai 1000 photos et je crois à peu près 7 heures de vidéo de tout mon voyage. J'essaye de faire un reportage de ça et au moins publier dans un journal suisse ou peut-être si le matériel est bon, je peux monter peut-être un petit documentaire. کە لە کوردستان بووم لە زانکۆکان لە پەیمانگانەکانە بڵێ وەرکشۆپم کردوتەوە ئیشم کردووە لەگەڵ قوتابیانی ئەوەیە و ماتریاڵم زۆر شتم کۆ کردوتەوە ئەمەوێ وەک دۆکیومنتەریەک بیکەم بە فیلمێکی دۆکیومنتەری ئیتر بزانم چۆن ئەو ماتریاڵانە بەکاربێنم بۆی بەرهەمێکی لێ دروستکەم. Je veux dire avec ça que pour moi le livre est pas seulement de parler du cinéma. Bien sûr, c'était un grand cinéaste, il n'y a pas de question. Mais aller un peu plus loin, aussi dire, et il y a eu par exemple une rétrospective de ces films, et un monsieur a analysé les films de Yılmaz, qu'est-ce que sont les éléments kurdes dans ces films. بینەری نێژانەها ئەم لەگەل کەکێ حەمید بەدرخان بەرپرسێ چاندیا ئەکادمیا میر بەدرخانانە کۆ ئەوە 13هەمین فێستیڤاڵە وێ بڕێوە دەبە پێشتر لە کوردستانê لە سلێمانیê لە هەولێرê û ئەوە جارە دودیایە بدیتنا من لە پاریسê بڕێوە دەبە ئەم دixwazim bi zarê مامۆستا حەمید ve bibîzin bizanin ew fêstîvala çan birêve çû û çi mesajeke ji bo Kurdistaniyên hêja ên beşdar li vê sîminarê û yên xelkên Kurdistanê heye. زۆر سپاس دیارە تا ئێستا 13 فیستیڤاڵی نێودەوڵەتی بەدرخانیان بەڕێوە چووە سەرەتا لە شاری سلێمانی لە پاشان دۆگ لە پاشان هەولێر ئێمە بە ئامادەبوونی میوانێکی زۆر فیستیڤال بەڕێکرا ژمارە 12 ڕۆژنامەی کوردستانمان دۆزی
لە پاشان بە پاشمانزانی کە وەکو کەلتور وەکو پردێکی ڕووناکبیری لە نێوان گەلی کورد و گەلانی دیکە هەوڵ بدەین کە دۆستانی کوردان لە هەرجەیەکە بن ئاشنا و شارەزا بن بە دیرۆکی کورد بە هونەری کورد بە ئەدەب و فۆلکلۆری کوردی بۆیە لە ساڵی 2011 کاتێک کە هاتین بۆ پاریس لە پاریس توانیمان فیستیڤالێکی قەشەنگ باش ئەکادیمی بەڕێوە ببین کە بۆ جێگای شانازی زۆرێک لە ئامادەبووان و شانازی ئەوەشمان پێبڕا کە دوادیداری ڕۆژنامەنووسی لەگەڵ خاتو دانیال میتران بەڕێ بخەین کە ئەوە دوادیداری ئەو بوو ئەویش لە ڕۆژنامەی بەدرخان بڵاو کرایەوە. پرسیار ئەوەیە بۆ دووبارە فەڕەنسا. ئێمە دەزانین فەڕەنسا لانکەی دۆستی گەلی کورد بوونە هەر زوو فەڕەنسیەکان لە خەمی ئەوەدا بوون کە چۆن ئەو پردە دروست بکەن. وەلێ مخابن لە سەدەستی قاسملۆ ئەوان کارێکی زۆر گەورەیان کرد کە هەوڵیاندا لە ڕێی قاسملۆ لە کورد بکەن. دیارە زووتر دانیال میتران لە زیندانی باکوورێدا ئەو شارەزای مەهدیزانە بوو هاوسەرێ لەیلازانە ئەو وی لە خەما کوردان دابوو. ئەو پاشوی مە تەمەشامان کرد بڕیارە 1688 کاتێک کوردان دپارێزێ لە دڕندەی حکومەتی عێراقی ئەو ڕۆڵێوێ کاریگەر فرانسۆ میتران دانیال میتران کە ڕۆڵێوی کاریگەر هەبوو. لە پاشان فریدریک تیسۆ ئەم یەک لە هەرە پیاوە مەزنە گەورەکانی دۆزی ڕەوای گەلی کووردە ئەو توانی کە بەڕاستی پشتگیری لە گەلی کورد بکە کورد ئاشنا بکە بە کەلتوری فەڕەنسی وا بکە زارۆکێ کووردە و گەنجێ کووردە پیری کووردە کچا کووردە لە کوردستانە بێنە فەڕەنسا ئەو هەفدیتن بکەن بگەڕێن بسوڕێن ئەو توانی 5,000 6,000 ڤیزا بدا بە هاوڵاتی کوردی لە کوردستانی باشوورێ. ئەمە بە باشمانزانی کە ئەو جارە فیستیڤال بکەین چونکە ئێستاش فرانسۆ هۆڵاند کابینەکەی فرانسۆ هۆڵاند دۆستێکی زۆر داکۆچیکارە لە مافی کوردان لەسەر بەخۆی کوردان داکۆچیکارە لەوەی کە ناخوازێ کورد لە بەرامبەر هەڕەشەی چەپەڵەکانی چەتەکانی داعشکە ویستیان بەغەدر بێن کوردستان گڵاو بکەن ئەوان ئامادە بوون بە چەک و جبەخانە و بە هێزی سەربازیش هاوپەیمانی کورد بکەن و هاریکاری و بەرگری لە گەلی کورد بکەن. ئەمە جێگای شانازیە کە بەڕاستی کورد دەتوانێت دۆستایەتی بکەن. لەسەر ئێمە ماڵ وڵات بگەڕین بۆ ئەوەی بەڕاستی دۆستەکانی خۆمان بەسەر بکەینەوە ماچیان بکەین سوپاسیان بکەین دەستیان بگرین لە بەرامبەرەوەی کە ڕۆژانێک پشتگیریان لە دۆزی ڕەوای گەلی کورد کردووە. gelekî spas mamosta Hemîd herwa serxweşiyê bi navê medya Rojî Kurd serxweşiyê li we dikin ku birayê we çûyete rehmetî Xuda înşallah xemî dawîtan be û hêvîdarim di karekanitan da serkeftû û muweffeq bin. Gelekî spas.